سڵاوی خوای گەورەتان لێبێت بینەرانی بەڕێزی بەرنامەی پەروەردەی تایبەت خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەروەردەی تایبەت لەگەڵتاندا دەبم لە ڕابردوو بەرنامەی تایبەتمان کردووە لەسەر ئۆتیزم ئیمڕۆژ لە شاری هەولێرین لە سەنتەری حیات بۆ منداڵانی ئۆتیزم و خاوەن پێداویستی تایبەت گفتوگۆیەکی تایبەت دەکەین لەسەر ئۆتیزم لەگەڵ پسپۆڕێکی ئەو بوارە کە بەڕێزیان هەم ئەزموون هەم پسپۆڕی ئەو بوارەیان هەیە قسە لەسەرەوە دەکەین کە ئۆتیزم بابەتێکی هەستیار و بابەتێکی سەردەمیانە بەردەوام ئێمە دەبێت هۆشیاری ئەو بڵاو بکەینەوە هەر لە سەرەتای بەرنامەی پەروەردەی تایبەتیش بەڵێنی ئەومان بە خێزان و ڕاهێنەرانی ئەو بوارەدا کە ئێمە هەر کارئاسانیەک لە هەر شوێنێک هەبێت هەوڵ دەدەین پێی بگەین بۆ ئەوەی هۆشیارێکی گشتی سەبارەت بە منداڵانی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم بەدەست بێنین. دکتۆرە سازان ڕەزا کە بەڕێزیان پسپۆڕی پەروەردەی تایبەت لە ناوی دا زمانی ئاماژە بەس پێم بڵێ ئەو ئۆتیزمە کە لە کوێوە دەستت پێکرد و چ بەڵێ. ئەوەیەکتان شادێکتان بەڵێ سەرەتا بەخێر بێن دەستان خۆش بێت تەوەرێکی زۆر باش و هەستیارتان هەڵبژاردووە چونکە بەڕاستی ئێستا ڕۆژ لە دوای ڕۆژ بە پێی ئەو ئامارانەی کە ئێمە ئەیبینین بە تایبەتی لە سەنتەرەکان زۆربوونی ژمارەی مناڵانی تووشبووی ئۆتیزم زۆر زۆرە بە بەراورد بە ساڵەکانی کە زۆر زۆرە بۆیە ئێستا ئەم تەوەرە هەڵبژاردنی ئەم تەوەرە قسەکردن لەسەر ئەم تەوەرە بابەتێکی سەردەمە پێویستە هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ خەڵک گوێی لێبێ بۆ لەبەرەوەی حاڵەتەکە زۆر زۆر بووە و دایک و باوکەکانیش زۆر هەستیار بوون بەرامبەر ئەو حاڵەتی ئۆتیزمە. ئەنجا من ڕاستە پسپۆڕەکەم پەروەردەی تایبەتە بە گشتی لە ناویا زمانی ئاماژە بەڵام ئێمە ئەبێ ئەوە بزانین دوای ئەوەی کە ورد بوومەوە لە پسپۆڕێکە زانیم کە ئۆتیزم بەشێکی مناڵانی ئۆتیزمیش قسە ناکەن گوێیان هەیە بەڵام قسە ناکەن ئێمە پێ بەمە ئەڵێین کەڕی خۆویستی یعنی خۆی واکە کەڕ بێ بەس کەڕ نییە ئەن ویستی خۆیەتی ویستی خۆیەتی ئەیەوێ کەڕ بێ بۆ ئەوەی گوێی لە شت نەبێ بۆی تێکەڵ بەم دنیاە نەبێ تێکەڵ بە دنیای ئێمە نەبێ خۆی وەکو کەڕ پیشانەیە بەس کەڕ نییە یعنی گوێی نییە نابیستە بەڵام نابیست نییە بۆیە واکا بۆ ئەوەی تێکەڵ بە دنیای ئێمە نەبێ کە ئەمە وا ئەکا تێکەڵ نەبێ حتمما فێری قسە نابێ زمانی نابێ چونکە زمان چییە زمان مەشق و ڕاهێنانە تۆ مناڵێک لە شوێنێکا پەروەردەکە کەس تێکەڵ بە کەس نەبێ و قسەکردنی گوێ لێ نەبێ و دووبارە قسە دووبارە نەکاتەوە لاسایی گەورە نەکاتەوە لە قسەکردنا فێری قسەکردن نابێ بۆیە ئەو تەوەرەم بەلاوە گرنگ بوو بۆیە هەستام توانیم دوو دیبلۆمی بواری ئۆتیزم بەدەست بێنم دوو دیبلۆم یەکێکیان دیبلۆمی تایبەت بە هەموو با بڵێن ئۆتیزم بە گشتی یەکێکیشیان سەرپەرشتی کردنی مناڵانی ئۆتیزم یعنی بەکرداری لەگەڵیان بی؟ بەڵێ لە ئوردن بەدەستم هێنا بەڵێ. زۆر باشە ئەگەر ئۆتیزممان پێ بناسێن یعنی پێناسەکەی نەگۆڕە هیچ بەس دیسان ناسانێکمان بۆ بکەوێ بۆی ئێمە بە هەڵە دانەچین زۆربەی هەندێک کەسیش هەیە هەر لەناو بواری پەروەردەی تایبەتیشە بۆ نمونە ئاماژە دەکە بەوەی کە نەخۆشن یاخود چارەسەر وەردەگرن چۆن تۆ پێمان دەناسێنی؟ بەڵێ خۆی زۆر پێناسە ئەکرێت بۆ لەبەرەوەی حاڵەتەکە خۆی لە خۆیا وەکو خۆت وتت معقدە ئاڵۆزە هەتا ئەم دەقەی ئێمە قسەی لەسەرەکەین و لە دنیای دەرەوەش قسەی لەسەرەکرێت تێگەیشتن لێی ئەستەمە یانی ناتوانی بڕیارێکی دروست بەی لەسەر ئەوەی بڵێی ئەمەیە ئۆتیزم ئەمە قەڵەمە ئەمە قەڵەمەوە نییە قسەی تری لەسەر ناکرێت بەس ئۆتیزم لەبەر ئەوەی بوارەکەی زۆر زۆر ئاڵۆزە حاڵەتەکان زۆر زۆر هاوشێوەی یەک نین هەر حاڵەتی نەوەیەکە هەر مناڵی نەوەیەکە هەر ڕفتاری نەوەیەکە بۆیە نەتوانراوە پێناسەیەکی تەواو گشتگیر بۆ ئۆتیزم بکرێت هەندێک وەکو خۆت وتت ئەڵێ نەخۆشیە بەڵام بەڕای من کە ئەوەنەی لە بواری پەروەردەی تایبەت بۆ ماوەی ئەم چەند ساڵە تقریبا لە 2015 هەتا ئێستا دە ساڵە من لەو بوارە کارەکەم ئەوەی من تێگەشتبم شڵەژانە شڵەژان شڵەژانێکی دەرونی و دەماریە هەردووکی بەیەکەوە هەردووکی بەیەکەوە هەتا سەیری ئەو مناڵانەی کە ئۆتیزمن لە من بیدایەتی حیاتیانە زۆربەیان گەشکەیان هەیە بۆ چونکە ئەوەنە شڵەژانە دەمارێکی ناو مێشکیان ئاڵۆزە ئەوەنە لێکە ئاڵێ کارەبایاتی مێشکیان تێکە چێ تووشی چێ بن تووشی گەشکا بن بۆ یەکێک لەو حاڵەتانەی کە ڕەنگە مامۆستاکانی ئەم سنتەرانە کە مناڵەکان یەن لێرە تەقیمیانەکەن هەڵسەنگاندنیان بۆکەن بۆی پلی ئۆتیزمەکەیان دەستنیشانکەن یا پێیان بڵێن چی پێویستە پێی بۆی بکرێ بۆ چاکردنی ڕەفتاریان لێیانە پرسن ئەڵێ گەشکیان هەیە مناڵەکەت چونکە یەکێکە لە نیشانە دیارەکانی ئەتوانی بڵێی لە سەتا. 60 بۆ حەفتای مناڵانی ئۆتیزم گەشکەیان هەیە بۆ چونکە شڵەژانێکی دەماریان هەیە شڵەژانێکی دەروونیشیان هەیە بەوەی کە بەس خۆیانەوێت تێکەڵ بە کەس نابن ئەوەی کە خۆی ئەیەوێ ئەوە ئەخوات ئەوەی حەزی لێ ئەوە لەبەرەکە حەزی لێ ئەو سەعاتە لە خەو هەڵەسێ ئەو سەعاتە لە خەو هەڵەسێ ئەم قەڵەمی بەرێ یاری پێ بکا وەکو پێی بنووسێ ئەو پێی نانووسێ بەس ئاوا سەیریەکە ئەوەی کە خۆی ئەیەوێ لەو قەڵەمە ئامانجێک نییە ئێستا من ئامانجم لەم قەڵەمە نووسینە وەنیە ئامانجم لەم وەرەقەیە نووسینە بەس ئامانجی ئەو مناڵە لەم قەڵەمە نووسینەکە نییە ئامانجەکەی خۆیەتی کە پەیوەستە بە دەروونیەوە بە ناوەوەی بە دەروونی خۆی ئایا لە دەروونی خۆی چی هەیە ئەو تەرکیز لەوە ورد دەبێتەوە بۆیە من ناوێنێم شڵەژانێکی دەروونی دەماری زۆر تەواو. لێرەوە ئەتوانین بڵێین کە مادەم شڵەژانی دەروونی و دەماریە ئەی ئایا چارەسەری هەیە؟ وەنیە؟ بەڵێ. لەوانەیە زۆر کەس زۆر دایکان و باوکان بەدوای ئەوە بن کە ئایا مناڵەکەیان ئۆتیزمە چارەسەرە بێ؟ شتێک کە تێک چوو وەکو پێشتری لێ نایەتەوە. ئەم وەرەقەیە سە من لولی کەم لەبەر دەستما ئاو لولی کەم. زۆر تەواو. چەند بمەوێت چاکی کەمەوە سافە بێتەوە وەکو ئێستەی لێتەوە وەکو ئێستەی لێ ناتەوە بۆ چکە تێک چوو. من لێرەوە نامەوێت نائومێدی بم بە دایکان و باوکان بڵێم وەڵا ئەوەی مناڵی ئۆتیزمی هەیە تەواو دەست لە خۆی پشوە مناڵەکەی چاک نابێ چاک نابێ ڕاستە چاک نابێ بەڵام لە ڕێی چاکردنی ڕەفتارەوە لە ڕێی چاکردنی ڕەفتارەوە کە ڕەفتارەکانی چاک بوو هاوشێوەی مناڵێکی ئاسایی لێتەوە کەسێکی ئاسایی لێتەوە بەڵام قەتیش نابێت بە کەسێکی ئاسایی زۆر تەواو چونکە هەتا هەتایە ئەو ئەو حاڵەتەی لەگەڵە. لەگەڵدا دەمێنێتەوە. بەڵێ. کەواتە تێپەڕاندن نییە دکتۆرە گیان وایە؟ نا تێپەڕاندنی نییە بەڵام چاکبوونی باشتربوونی هەیە نەک چاکبوونەوە. بەڵێ. چاکبوونەوە نا باشترکردنی هەیە. بەرەو پێشچوونی هەیە بەرەو پێشچوونی هەیە بەڵێ. زۆر باشە. کەواتە ئۆتیزم لە دایک بوو منداڵێک کەیسێک بۆ نمونە ئۆتیزمەکەی لەگەڵا هەتاوەکو ئەو کەسە لە ژیاندا هەبێ ئۆتیزمەکەی هەر لەگەڵدایە. بەڵێ. وایە؟ ئەمە ڕێیەکی تازەیە کە ئێستا ئەڵێ مناڵ ئەتوانی زۆر لە بچووکییە بەراورد یعنی تێبینی بکەی کە ئەم مناڵە ئۆتیزمە. پێشتر ئەیانوت هەتا ساڵی پاریش توێژینەوەکان ئەیانوت بە تایبەتی توێژینەوە ئەمریکیەکان توێژینەوە ئوردنیەکان زۆر باسیان لەوە کرێ ئۆتیزم لە دوو ساڵی لەسەر مناڵ دەرەکەوێت دوو بۆ سێ ساڵی دوو بۆ سێ ساڵی لە هەژدە مانگیەوە ئیتر دەرەکەوێت بەڵێ بەڵێ بەڵام ئێستا ئەڵێن ئۆتیزم لە لەدایکبوونەوە لەسەر مناڵ ئەتوانی تێبینی بکەیت زۆر باشە یەکەم تێبینی کە دایک ئەیکا مناڵ کە گوێی لە دەنگەگە بێ یەکسەر ئاوڕی بۆیاتەوە گوێی لە دەنگی دایکیە بێ ئاوا ملی ئەسوڕێنێ لەگەڵیا بەڵام مناڵی ئۆتیزم ئەمەی نییە زۆر باش ئەم کاریگەریی کاردانەوەی نییە بۆ دەنگە دەنگی کەس کەسوکاری خۆی دایکی خۆی بۆ چونکە ئەو کێشەی هەستەکانی هەیە زۆر باش مادەم کێشەی هەستی هەیە کەواتە هەستی بۆ دایکەکە نییە یعنی هەیە نیەتی هەیە زۆر زۆر کەمە بەڵام وەکو مناڵێکی ئاسایی هەستی نییە کە گوێی لە دایکی بێ گخوگاڵ بکا و پێ بکەنی و نا ئەوەی نییە بۆیە توانین لە مناڵی هەستی پێ بکەین زۆر باشە کە مناڵێک ئەنێرن بۆ نمونە مناڵێک یەتە سەنتەرێک لە سەنتەرێک پێی ئەوترێ بیبە بۆ دکتۆری دەرونی با ئەویش تەشخیسی بکات چکە خۆ بە یەک کەس ناتوانرێ بڕیار بدەیت کە ئەم مناڵە ئۆتیزمە پێویستی بە تیمێک هەیە بۆ ئەوەی بڕیار بدەن لەسەر ئەوەی ئەو مناڵە ئۆتیزمە ئۆتیزمە ئەی ڕێژەی ئۆتیزمەکەی چەنە ئەمە تیم بڕیارەیە بەڵێ تیمی پزیشکی دەرونی بڕیارەیە بەڵێ پزیشکی دەماری بڕیارەیە سەنتەرەکانی ڕاهێنان بە تیم بڕیارێن بۆ نمونە بەتاڵکردنەوەی ئەو تاقەی کە تیانە ئەمە ئەمە تیمێکە بۆ ئەو مناڵانەی کە هینیان هەیە ئەو زۆر زیان لە حەد ئەجوڵێت بەڵێ تیمێک هەیە بۆ چاکردنی ڕفتارەکانیان ئەو ڕەفتارانەی کە هەیانە لێیان بۆ بە خوو سێینە سەری باسیەکەی تیمێک بۆ نوتق و بۆ جێبەجێکردنی فەرمانەکان کە داوایان لێکەن بزان تا چەند ئیستیجابیان هەیە بۆ ئەوەی فەرمانەکانی تۆ جێبەجێ بکەن ئەمە هەدەف لەمە نییە کە ئەو مناڵە بزانی هەدەف جێبەجێکایان نا ئەمە هەدەف لەمە ئەوەی بۆی بزانی ئەو مناڵە لە زمان تێگا یا تێناگا بەڵێ ئینجا ئەم تیمە بڕیار ئەیا بۆ ئەوەی کە. بڵێن ئەو مناڵە ئۆتیسمی هەیە یاخود ئۆتیسمی نییە بە کۆمەڵێک هاوپۆلی یەک کە هاوپیشەن هەریەکەی لە بواری خۆی بەڵام ئامانجەکەیەکە کە ئەویش مناڵی ئۆتیسمە. زۆر باشە ئەی ئەگەر بڵێین هۆکارەکان دکتۆرە ئۆتیزم ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندا نەک هەر لە هەرێمی کوردستان هەر لە جیهاندا ئەگەر سەد لە سەدیش نەبن هۆکارەکان ئەو ئەگەرانەی کە وەکو ئەگەرە وەکو گریمانەیەک دادەنرێت کە لانەی کاریگەریان هەبێت لەسەر کە ڕێژەی ئۆتیزم زیاد کردووە چی؟ بەڵێ خۆی ناڵێم لەبەرەوەی حاڵەتەکە زۆر ئاڵۆزە هۆکارەکانیش نەتوانراوە بڵێ ئەم هۆکارە بە دەستنیشانکراوی کاریگەری هەیە لەسەر ئەوەی ئەو مناڵە و ببێ بە مناڵێکی ئۆتیزم بەڵێ بەڵام ئێمە یەکەم هۆکار کە دایەنین عیلمیش کە دای ئەنێ یەکەم هۆکار بۆمان بۆ ماوەیە یعنی ویراسی کوردێکی خۆمان پێڵێن ویراسی ئەم بۆ ماوەیە دەرەکەوێ لە مناڵانە کە لە ئەنجامیەوەی پرسیاری لەکی کەستان هەیە لە خێزان نیەتی هەیەی زۆربەی زۆربەی هەیە زۆربەی هەیە ئەوانی کە نییە ئەبێ بڵین هۆکارەکانی ترە هۆکارەکانی تر کە ئێستا ئاماژەی پێکراوە لایەنی پزیشکی ئاماژەی پێکردووە ئەو کیمیایانەیە کە ئەکرێ بە سەوزەوات و میوەهات و ئەو شتانەی بۆ ئەوەی لە باتی ئەوی بە سێ مانگ پێ بگا بە 20 ڕۆژ بە تۆ پێگا ئەی خوا دایکەکەی خوا کاریگەری دروستەکە یعنی شتەکان ئۆرگانی نین کیمیایین ئێستا باش ئەمە یەکێک لە حاڵە هۆکارە زۆر با بڵین کاریگەرەکان کە خۆشم بڕوام پێیەتی یەکێک لە هۆکارەکانی کە ئەم بورجانەی کە لەسەر ماڵەکان دانراوە بۆ ئەتەرنێت بۆ ئەتەرنێت و هێڵی پەیوەندیەکان ئەم شەپۆلانەی کە ئەیاتەوە ئەمە کاریگەری زۆری هەیە لەسەر ئەوەی کە لەشی تۆ ئەیمژێ لەشی ژنێک کە دووگیانە ئەیمژێ ئەو شەپۆلانە تووشێکە یاخود مۆبایلەکەی بەدەستێوێتی شەپۆلی تیا ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان هۆکارێکی کە هەبوو کە ئەم تا ئەم دواییە ئەیانوت ئایپاد و مۆبایل و شاشەکان مناڵە توش مناڵ بەکاری بێنێ مناڵ بەکاری بێنێ تووشیەکە خۆی نەک مناڵ ئەگەر ئۆتیزمی تیاابێ مناڵ ئەگەر ئاسایش بێ ینی مناڵێکی ئاسایی بێ هیچ هیچ نیشانەکانی ئۆتیسمی لەسەر نەبێ هەشت سەعات شەش سەعات دە سەعات لەبەر ئەو شاشەیە داینێ ئەبێ بە ئۆتیسم بۆ یەکەم شت تەرکیزی دنیای دەرەوەی نامێنێ لەبەر ئەو ڕەنگانەی لەو سەر شاشەیە لەبەر ئەو سەوتە خۆشانەی لەسەر شاشەکەی تەرکیزی وردە وردە کەمە بێتەوە ڕاست تەرکیز چیە خۆ تەرکیزیش مەشقە ماوەیە تەرکیزی خۆمە کە دوایی تەرکیز ناکەی وەنیە بەڵێ تەرکیزی نامێنێ ئەمە یەکێکە لە نیشانەکانی ئەوەی کە مناڵ ئۆتیسمە تەرکیزی نامێنێ وەنیە زۆر باش بیری خواردنی نامێنێت هەچێ بخە بەردەستی خوا لەو کاتە هەموو ڕۆژێک خواردن بخە بەردەستی وەکو مناڵێکی کە نیە بڵێ ئەما خۆم ئەو ناخۆم خۆ گرێ بۆ خواردنەوە تەنها ئەو خوارد ناخوا شتی تری بۆ ناخوا پەیوەندی لەگەڵ دایک و باوک نامێنێ نایمێنێ وەنیە زمان زمانی دواکەوێ چکە زمان ممارەسەکردنی ڕۆژانەیە وەنیە ئەم مناڵە لە ڕۆژێکا دە سەعات قسە نەکا لە هەفتەیەکا 70 سەعات قسە نەکا لە مانگێکا ئەو نە سەعات قسە نەکا کەواتە زمانەکەی بیرچۆ وەنیە وردە وردە زمانەکەی لەبەر لەو تەمەنەیە کە من زمان ئەبێ چی بکە زمان ئەبێ بەرەو گەشەکردن و ئاستە بەرزەکان بڕوا وەنیە بەڵام هی ئەم بە پێچەوانەوە کارامەیە زمانەکانی داوەزێ وردە وردە زمانەکەی بەرەو پاشەوە ئەڕوا. هەتا جوملەیەکی بۆ بڵێ تۆزێک ئەوەستێ تا ڕستە بۆ ڕستەیەکت بۆ بڵێ تا بتوانێ گوزارشت لە شتێکی خۆی بکا ڕەنگە زۆر بوەستێ زۆر بیرکاتەوە زۆر سەیری ئەو لاکە کەواتە زمانی چی لێ هاو دواکەوت ئەجا ئەو شاشەیە بە ڕای من زۆر زاناکان و ئێمەمانانیش لەسەری کۆک نین کە مناڵ ئەگەر ئۆتیسمی تیا بێت تونتریەکە تونتری دەکە تونتریەکە زۆر باش ئەو خاڵە جەوهەرەکەیە تووشیەکە بە ئۆتیسم زۆر باشە تونتریەکە کەواتە منداڵێک کەیسێکمان هەیە سێ چوار ساڵی تەمەنیەتی بە ماوەیەکی سۆر شاشەیەکی لەبەر دەستدایە و تەمەنیشی بچووکە بەڵێ ئا ئەم منداڵە ڕەفتار ئۆتیزمە بەڵام مەرج نیە لە ڕووی بایۆلۆژیەکەیەوە ئۆتیزم بێت بەڵێ. بەڵام ئەگەر منداڵێک نیشانەکانی ئۆتیزم یانی ئامادەیی هەبێت کە ئۆتیزم بێ زووتر ڕەفتار بڵێی ئەوە نیشانەکانی پێشتری تۆختر و خا. پێشتریشی دەخات پێشتری خا. زۆر باشە. نیشانەکانی باشتر تیایا دەرەکەون زۆر باشە. زووتر تیایا دەرەکەون وە کە تیاشیا دەرکەوت ئەچەسپێ تیایا زۆر باشە. چونکە مودەی کاتیمان هەیە بۆ ئەوەی کە ئەو مناڵە تێیپەڕێنێ. زۆر باشە. بۆ نموونە لە تەمەنی سێ ساڵ هەتا پێنج ساڵ مناڵ ئامادەیەکی باشی هەیە ئەگەر نیشانەکانی ئۆتیزمی تیابێ لەو مودەیە تیای نامێنێ زۆر باشە. ئەگەر بە مەرجێک ڕاهێنانی پێ بکرێ. نەک تۆ بیخەیتە بەر شاشەیەک و بڵێی چاکە بێ مناڵەکە ئەمەلم هەیە چاک بێ نا بەڵام ئەگەر لەو مودەیە ئەو مناڵە فریای نەکەوتی هەر لەسەر ئەم شاشەیە مایەوە تەواو یعنی تۆ مناڵێکی ئۆتیزمت هێنایە کۆمەڵگەکەەوە دروستت کرد یعنی خۆ ئەم مناڵە خۆ هیچ تاوانی نییە کە ئۆتیزمە تاوانەکە کێیە خێزانەکەی ئەگەر کوتمان شاشەیەکی بیخاتە بەر شاشە بۆ ماوەیەکی دوور و درێژ دوور و درێژ. بەڵام یەکێک لە لە چاکەکانی تەنها باسی خراپەکانی شاشە نەکەین زۆر باشە یەکێک لە چاکەکانی شاشە ئێستا بەکارێنرێ بۆ تەدریبی بۆ مەشق و ڕاهێنانی قسەکردن لەگەڵ مناڵە زۆر باشە بۆ ئەو مناڵانەی کە زمانیان نییە ئۆتیزمن و زمانیان نییە یەکێک لە ڕێگاکانی با بڵێین مەشق و ڕاهێنانی مناڵانی ئۆتیزم بۆ زمان و گوزارشتکردن لە پێویستیەکان و بۆ پەیوەندی کردن. بەڵێ. یەکێک لەم ڕێگایانە پێی ئەوترێ ڕێگای با بڵێین تیۆری پیک یان وێنە تیۆری وێنە. لەسەر ئەم ئایپادە کۆمەڵێک وێنە بۆ مناڵەکە پیشان ئەی. بۆ نمونە مناڵەکە تەگری. بەڵێ. زۆر مناڵانی ئۆتیزم بەو بەناوبانگن کە زۆرەگری. بەڵێ. هەندێکیان. نەک هەندێکیان بەشێکی زۆریان. لەوانە گرفتەکەیان هەستی بێ. هەستیە. زۆر تەواو. بەڵێ. هەم هەستیە هەم پەیوەندیە هەم تەواسلە زۆرە هەم خووە. بەڵێ. و هەم سیلاحە بەکاری هێنێ. هەم لەوانە گەیاندنی پەیام بێ لانی زمانەوانی باش بێ. ناڵێن یان پەیوەندیە یان خووە لێی بۆ بە خوو یان ئەوەتا وەکوو چەکێک بەرامبەر دایکەکە بەکاری هێنێ پێی ئەڵێ تۆ من لەم تەنیاییە دەرمەیەنە وازم لێ بێنە. زۆر تەواو. مەسەلەن مناڵ دایکەکە ئەیەوێ بەس سەیری کا. ئەڵێ کە قساکەم سەیرم کە سەیرم کە سەیرم کە ئەوە گری ئەگەر دایکەکە نابێ کۆڵ با بم گریانە ئەبێ هەر لەگەڵی بێ ئەبێ هەر لەگەڵی بێ ئەنجا یەکێک لەو ڕێگانی با دوور نەکەوینەوە یەکێک لەو ڕێگانەی کە تەکنەلۆجیا هاوکارە بۆ ئەوەی مناڵانی ئۆتیزم باش ببن ئایپادە. بەڵێ. لە ڕێگای ئەو ئایپادەوە کۆمەڵی ڕەسمی پیشانەی کە ئەگری لە کاتی گریانە ئەڵێ کامە دەوێ ئەوەیەوێ دەست خاتە سەر زۆر باش. زمانی نیە نوتقی نیە یان جاری وا هەیە خۆی بۆ تەهێنێ ئایپادەکەت بۆ هێنێ دەسە خاتە سەرەوە ئەڵێ ئەوەم مەوێ یان ڕەفتارەکانی تر ڕەفتاری چوونە توالێت ئەتوانی لە ڕێگەی ئەفلام کارتۆنە زان تەعلیمیەکان فێرکاریەکانەوە بەڵێ فێری بکەیت ئەوەی کارتۆنمان هەیە فێرکاریە ینی بە ئامانجە ئامانجی هەیە هەنێک کارتۆنمان هەیە ئامانجی نییە بەس هەنێک لەو کارتۆنانە ئامانجدارە بۆ نمونە فێر چوونە سەر توالێت هاتنە دەرەوە لە توالێت و دەچشتن دوای نانخواردن دانیشتن ئەمە گۆرانیشی لەگەڵە حەزمە نیە خەوتن گڵۆپ کوژاندنەوە کە مەترسیەک پشیلەیەک حیوانێک سەگێک بۆی هات هاوار بکات ڕابکات وەنیە یان شتەکانی تر ڕفتارەکانی کە کە لە گەورایەتە مەسەن گەورە نابێ دەست بۆ بەرێ نابێ ماچت بکە نابێ دەست بگرێ وەنیە نابێ دەست بۆ جلو بەرگە بەرێ ئەمانە خۆ ئەم شتانە با بڵێن هەندێکیان یانی شتی بەرجەستە نین مناڵ بتانی فێرکەی زۆرتا هەستیە هەستی ئەبێ لە ڕێی چیەوە فێریکەی لە ڕێی وێنەکانەوە فێریکەی بۆ نمونە ئەو مناڵە کە خۆشەویستی کارتۆنی ئەوەی پیشان بێ مناڵەکە لە سنتەریەتەوە ئەبێ چی بکە ئەبێ باوەش بکە بە دایکە و ماچیکە وەنیە؟ کە ئێمە ئەمە لەمە پێ پێی وترێت تەکامل حسی. باوەشت بە دایکەکە بکە و ماچی کە. دایکەکە عەینیشت باوەشی پیاکا و ماچی کە. بەس کێ؟ بەس دایکی. بەس دایک. یەکێکی کە لەو لاوە ئەبێ زەڕبێکی لەسەر بێ بڵێ نا. ئەمە لە ڕێگەی چیەوە فێرە بێ؟ لە ڕێگەی وێنەوە بێ. وێنە لە ڕێگەی وێنە و تەکنەلۆجیاوە. زۆر تەواو. بۆیە ئێمە هەموو کات نابێ تاوانەکە بخەینە ملی ئایپادەکە. ئەوەی کە ئایپادەکە ئەیاتە دەستی ئەمە تاوانبارە نەک ئەم ئایپادە بێ زمانە وەنیە؟ من بڵێم وەڵا ئیشم هەیە ئایپادەکە بەمە دەست مناڵەکە و بڕۆم بەلای ئیشمەوە بەلای تەلەفۆنی خۆمەوە بەلای چوونە دەرەوەمەوە وەنیە؟ دایکان و باوکانی ئێستا بەداخەوە وازانن سەنتەر سیحر لە مناڵەکەیانەکە زۆر باشە ئەینێرێتە سەنتەر و تر پاڵی لێیە دەڵێ بۆ سێ سەعات چوار سەعات سێ سەعات چوار سەعات خۆ ئەڵێ لە من دوورە ڕاستە کەیەتەوە عەینەن تاس و عەینەن حەمام. ڕاستە. مناڵ بە تەنیا لەوێ دانیشتووە، بە تەنیا خەریکی پەنجەیەتی، بە تەنیا بیرەکاتەوە داڵغە لێیە سەیری سوچێکی ماڵەکە ئەکا. ئێ ئەوەی لە سەنتەر پێی کراوە تۆش لە ماڵەوە پێی بکە. وەنیە؟ دەستی بگرە ناو ناو خێزان ژینگە ژینگە زۆر زۆر ڕۆڵی هەیە. بەڵێ یەکێک لە هۆکارەکان ژینگەیە. بەڵێ. بەڵێ. کە ئەوە لە هۆکارە دەرەکیەکانە کە باسیەکەین یەکێک لەو هۆکارانە ژینگەیە کە نابێ مناڵ خۆی وای هەڵەبژێرێت تەنیا بێ خۆی ناوەکەی لەوە لە تەنیاییەوە هاتووە تۆ ئەبێ لەو تەنیاییە بێنیتە دەرێ زۆر تەواو. بەڵێ یعنی دایک و باوکی ئۆتیزم ئەبێ ئەوە بزانێ کە مناڵی ئۆتیزمی بوو بەداخەوە من کەوا ئەڵێم ئەبێ بزانێ ئەو ئیتر لەناو شەڕایە شەڕی چی؟ شەڕێک لەگەڵ ئەوەی مناڵەکەی لە تەنیایی ئەبێ بێنێتە دەرێ و ئەبێ زۆر خۆڕاگر بێ. زەحمەتە بەڵام مەحاڵ نییە و مەحاڵ نییە نا بیدایەت مەحاڵە ڕاستە بیدایەت مەحاڵە بەڵام وردە وردە چونکە مناڵی ئۆتیزم یەکێک لەو شتانەی کە هەیەتی شتی لێ بێ بە خوو. ڕاستە. لێ بێ بە خوو. ئەگەر خووش بوو دکتۆرە زۆر بە زەحمەت. خووی باش ئا خووی باش. بەڵێ. خووە خراپەکان لە سەنتەر ڕەنگە دایک و باوک نەتوانێ ئەو خووە خراپانە بە مناڵی تەرک با. چاکسازیان تیا بکات. بۆ نموونە یەکێک لە نیشانە هەرە دیارەکانی ئۆتیزم کە مامۆستاکان لە دایک و باوکان پرسن لە کاتی هەڵسەنگاندنا ئەڵێ مناڵەکە و حەرەکاتی نەمەتی هەیە یەعنی جۆراوجۆری دەستی. ڕەفڕەفە. مەسەلەن ئا پێی ئەڵێن ڕەفڕەفەی دەست. بەڵێ. شەرت نییە ئەم ڕەفڕەفەیە بێ. بەڵێ. مەسەلەن ئاوا دەستی ئەنێتە بەردەمی هەر تەماشا سەیری ئەکا. دەکا. زۆر تەواو. یا ئەم پەنجانەی ئاوها تێکەڵ ئەکا. زۆر تێکەڵ تەواو. بە یەکەکا هیچ کاتێ کاتی خەویش لە یەکتری جیا جیا ناکاتەوە. ناکاتەوە. ڕاست. یان یەک پەنجەی بەم شێوەیە ئەجووڵێنێ یەک زۆر پەنجەی. تەواو. یان یان ئەم یەک قەڵەمەی پەنجەی. دە دەستی بەردەوام. یان هەموو یەک شتێک. پەنجەی. زۆر نا تەواو. نەخوا ئەو پەنجەی هەر وایە. بەڵێ. ئەو پەنجەی هەر وایە. بەڵێ. ئەمە لە لای مناڵ ئەبێ بە خوو. ئەبێ بە ڕەفتار بۆیە ئامادە نییە دەستبەرداری بێ. زۆر باش. زۆر بە زەحمەت دەستبەرداریە بێ. زۆر. بۆ ئەوەی ئەمە تەرک با ئەمە دایک و باوک لە خۆیانەوە ناتوانن ئەمە بە مناڵ تەرک کەن ئەمە کۆمەڵی ڕێگای هەیە کە مامۆستا بەڕێزەکان لە سەنتەرەکان پێوەی خەریکە بن ڕەنگە بۆ تەرککردنی ڕەفتارێ دوو مانگی بوێت. بۆیە نابێ دایکان و باوکان کە مناڵەکانیان ئێننە سەنتەرەکان لە پاش مانگێ دوو مانگ بڵێ وەڵام مناڵەکەم هیچ تەتەوری نەکردو ئەوە من دوو مانگە مناڵەکەم لێرە دانا بۆ هیچ فێر نەبوو بۆ فلان شتی تەرک نەیە تەرکی نایە ئەو ئەو لە لای بوو بە خوو زۆر درەنگ تەرکیە ئەویش بەچی تەرکیە کۆمەڵێ هۆکار هەیە کۆمەڵێ ڕێگا هەیە کە مامۆستاکان بەکاریهێنن لە گرنگترین ئەوەیە کە مناڵ نابێ دەستی بەتاڵ بێ ئەم دەست بەتاڵیە دایک لە ماڵەوە ناتوانێت هەمیشە شتێک باتە دەست مناڵەکەی بڵێ بەکاری بێنە و بیکە و میکە و دایکەکەش لەوانەیە بەرپرسیارەتی تری هەبێ مناڵی تری هەیە دەوامی هەیە چێژ لێنانی هەیە بەڵام ئەوە نەیە داوا لە دایکانەکەین کە ئەو مناڵانە لە سنتەرەکان هاتنەوە سەنتەر وەکو مامۆستاکان وەکو ساحیر سیر نەکەن سەنتەر وەکو سیحرێ سیر نەکەن ئەوەی لە سەنتەر پێی کراوە لە ماڵەوە دووبارەی کەرەوە بە چەند قات زیاتر چکە کاتێکی زۆرتر لە کاتێکی زیاتر لە بەردەستی خۆتایە زۆر و لەوانەیە ئەو هەستەی بۆ مامۆستاکەی نەبێ بۆ تۆی هەبێ وەلو هەستیان کەمە بەڵام بۆ تۆی هەیە زۆر تەواو. لەوانەیە باشتر بە گوێت بکا لەوانەیە تۆ ڕێگایەکت هەبێ بۆ پەیوەندی کردن لەگەڵی زۆر وانە من و تۆ ئێستا کاتی ئێستا لە پەیوەندیین ڕێگای پەیوەندیەکەمان ئەم بەرنمەیە بەڵێ وانە بەڵێ. شتی تر نییە بەڵام من لەگەڵ مناڵەکەم هۆکارەکانی پەیوەندیکردنم زۆرترە بێگومان وانە زۆرە هەمە جۆرە بۆیە دایکەکە لەوانەیە سەرکەوتووتر بێ لەوەی کە ئەو ڕێگایە جێبەجێ بکا کە مامۆستاکە پێی کردووە ڕاستە یەکەم جار نەیزانی وەکو زانیاری نەیبوو لەسەر تەرککردنی ئەوە بەڵام مادەم کە زانی با دووبارەی کاتەوە وەکو تۆ وتت دووبارە سێبارە لەبەرەوەی کات ئینجا مناڵەکە لەلایە بێ بەچی لەلایە بێ بە خوو کە لێی بوو بە خوو تەواو تەواو. یەعنی خوویەکی باش هاتە شوێن خوویەکی خراپ. زۆر باشە بەڵێ. دکتۆرە ئاماژەت بەوە کرد یەکێک لە گرفتەکانی منداڵانی ئۆتیزم لاوازی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان یاخود زمانەوانی دەربڕین پەیوەندی بەستن ئەمان بەردەوام ئێمە قسەی دەکەین ئەمان دژە کۆمەڵایەتی نین بەڵام لاوازن لەوەی کە چۆن پەیوەندیەکان ببەستن بەڵێ. کەواتە دەربڕین ئەگەر بیکەینە بەرنامەیەکی جیاوازتر یەکسەر بەرنامەیەکی کێشە زمانیەکانیان، زمانەکانیان کێشەکانی چین و گوتنیان، مادەم بەڵێ. وایە پسپۆڕێکشتان لە زمانی ئاماژەدا هەیە و چ بەڵێ. بۆ نمونە تۆ چ جۆرە ڕێنماییەکی تایبەتت هەیە بە خێزانەکان کە ئەو منداڵانێک کە گرفتی قسەکردن و پەیوەندی کردنیان بەڵێ. هەیە بتوان ڕێنماکانی تۆ جێبەجێ کەن زۆر باشە. هیچ باب ینی سەرنجێک شتێکی تایبەت نەماوە لەسەر ئۆتیزم باسی نەوەڵا بکەین؟ بەس حەزەکەم دایک و باوکان ئەوە بزانن کە بەڵێ. نە سەنتەرەکان نە دکتۆرەکان ناتوانن پلەی ئۆتیزم دەستنیشان کەن ئەگەر خۆت بە هەست و سۆزەوە جوان وەڵامی پرسیارەکان نەیتەوە بۆ نمونە خاتری ڕاستگۆیانە خاتری مناڵەکە و مەگرە بۆ ئەوەی بزانی پلەی ئۆتیسمی مناڵەکە و چەنە ئایا پلەکەی کەمە ئایا ناوەندە ئایا پلەکەی توندە کەوتۆتە سەر ئەوەی کە تۆ بە ڕاستگۆیانە و دوور لە هەستەکانت. دوور لە هەستی دایکایەتیت وەڵامی پرسیارەکان بیتەوە بۆ ئەوی بتانی پلەی ئۆتیزمی مناڵەکە دەستنیشان بکرێت. بۆ نمونە دکتۆر یا لە سنتەرەکان لیانە پرسن مناڵەکەت هەمیشە دەستی والەیەکە یان چەند جارێک لە ڕۆژێکە کای لە هەفتەیەکە یەک جارێکە دوو جارێکە دایکەکە بۆ ئەوەی نەنگی یاوەکو شەرمێک کەم و کورتی مناڵەکەی ئەڵێ وڵا زۆر کەمێکە هەفتەی جارێک ڕۆژی جارێک نا ئەمە سەریان لێ شێوێنێ ناتوانن هەڵسەنگاندنێکی دروست بن بە تۆ کە تۆ مناڵەکە و پلەی ئۆتیسمەکەی چەنە ڕۆژی چوار جار واکە دە جار واکە پ جار واکە بیڵێ بۆ ئەوەی بەپێی ئەو پلەیە چی بۆ دانرێ مەشقی بۆ دانرێ ڕایەنانی بۆ دانرێ تۆ هەر پارەکە ئەیت تۆر پارەی بە سەنتەرەکە زۆر سەرف دەکەی تۆ بەیانیان زوو هەڵەسی تۆ مێشکت ماندووە سترێسێکت هەیە لەوەی ئایا مناڵەکەت باشە بێ یا باش نابێ ئێ کەواتە ڕاستگۆ جواب بەرەوە بۆ بۆ ئەوەی ئەنجامێکی باشت دەستکەوێت زۆر تەواو زۆر تەواو دەستەکانت خۆش بێت دکتۆرە گیان زۆر سپاس ئەزیزی ئێمەی بینەرانی بەڕێز لە تەوەری یەکەمی ئەم بەرنامەیەماندا باسی ئۆتیزممان کرد و نیشانەکانی دکتۆرە باسی کرد لەگەڵ ئەوەشدا هۆکارەکانی گفتوگۆیەکی زانستیانەمان کرد لە بەشی دووەمدا کار لەگەڵ دکتۆرە سازان گفتوگۆیەکەن لەسەرەوەی کە گرفتی پەیوەندیکردن و لایەنی زمانەوانی منداڵانی ئۆتیزم و ئەو ڕێنمایانەی کە دکتۆرە بە تایبەت هەیەی بۆ خێزانەکان زۆر بە وردی ئینشاڵە بە کرداریش باسی دەکەین ئاواتخوازم بۆ بەرنامەی داهاتوو تریش لەگەڵم بن بۆ ئەوەی بتوانین کاراسانیەک بە خێزان و ڕاهێنەرانی ئەو بوارە بگەێنین تا بەرنامەی داهاتوو لەگەڵتاندا دەبم سپاس بۆ سەنتەری حەیات سپاس بۆ دکتۆرە کە کاتی پێبەخشین سپاس بۆ ئێوەی بینەر و تەواو هاوکارانم تا لەگەڵتان دەبین بۆ بەرنامەیەک تر خوداتان لەگەڵ و هەمیشە ئاسوودە بەختەوەر بن.